پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەو حەدیثە صحیحەیا ئەفەرمێ، کلوا واشربوا وتصدقوا والبسوا من غیر سرف من غیر سرف ولا مخیلە. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم بخۆن، خوای تعالی سەرزەوی بۆ ئێوە داناوە، خواردنەوەی بۆ ئێوە دروست کردووە و خواردنیشی بۆ ئێوە دروست کردووە، بۆیە بخۆن و بخۆنەوە لە حەڵاڵ، لەو ڕزقە حەڵاڵەی کە خوا پێی داون، وە خێریشی لێ بکەن، وە کەلوپەلی جوانیش لەبەر بکەن، ئەمانە حەڵاڵە، بەڵام بە بێ زیادەڕەوی، بە بێ کیبر و تەکەبور بەسەر موسڵمانانا، ئینسانی موسڵمان نابێ زیادەڕەو بێ، نابێ لە حەدی خۆی تێپەڕ بکا، ئەگینا تووشی گوناح ئەبێ. لە حەدیثی صحیح هاتووە پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتێ دەستنوێژی ئەگرت سێ سێ ئەیگرت یەعنی مەسەلەن دەم دەسی سێ جار ئەشۆرد دەم چاوی سێ جار ئەشۆرد پێی سێ جار ئەشۆرد ئەم سێ سێیە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم جا فەرمووی ئەمەیە سوننەتی من کێ لەمە زیاتر یەعنی کێ سێکە بکا بە چوار فقد اساء وتعدی ئەوە ئیسائەی کردووە یەعنی خراپی کردووە لە حەدی خۆی دەرچووە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە حەدیثی متفق علیه هاتووە کە بە یەک گوێل دەستنوێژی گرتووە و بە چوار گوێل تا پێنج گوێلیش غوسلی کردووە یەعنی ئەمە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم یەعنی بە مەسینەیە بە قازانگێک غوسلی کردووە و بە کەمتر لە مەسینەیەکیش دەستنوێژی گرتووە ئەمە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم زیاد لەمە بڕۆی خراپە تەنانەت لە دەستنوێژە تەنانەت لە عیبادەتەکانە بۆیە ئیمامی بوخاری ئەفەرموێ خوای لێ ڕازی بێ ئەڵێ عولەما پێیان باش نەبووە ئینسان لەو سنوورەی پێغەمبەر تێپەڕ بکا. ئینسان ئاگادار بێ زیادە مەسروف و زیاد ئیسراف لە هەموو شتێکا خراپە، بەڵام بەداخەوە ئەمڕۆ ئەبینیت لای خۆمان ئیسرافێکی زۆر زۆر تەبذیرێکی زۆر زۆر لە خواردن و خواردنەوەیا ئەکرێ هەتا وای پێ هاتووە کە ئەبینی سفرەی گەورە قازانجی گەورە دائەنرێت لۆکو لە فەیسبوک ئەمانە بینیومانە لە وڵاتەکانی تر حوشترێ بە حوشتری خۆی سوور ئەکرێتەوە ئەخرێتە سەر ئەوە دوای ئەوە ئەوەی لێ بخورێ ئەخورێ و باقیەکەیشی فڕە ئەدرێ. وە هەروەها لای خۆشمان ئێمە باسی وڵاتەکانی تر نەکەین باسی خۆشمان بکەین ئەو هەموو برنجە کە فڕە ئەدرێتە سەر سەر زبڵکوانەکان ئەو هەموو فەردە ئاردە کە دەمی نەکراوەتەوە فڕە ئەدرێ یەعنی ئەمە لە ڕاستیا هەمووی زیادەیە هەمووی ئیسرافە و خوا پێی ناخۆشە وە بەری ئەو ئایەتانە ئەکەوێ کە خوا فەرمووی وە بەری حەدیثەکانی پێغەمبەر ئەکەوێ صلی اللە علیه وسلم کە قەدەغەی کردووە لەوە بۆیە ئینسانی موسڵمان دائیمەن ئەبێ مراعاتی حەتا تەنانەت لە ماڵەوە خوشکە بەڕێزەکان ئەبێ ئەوەنە چێشت بکەن کە بەشی ماڵ و مناڵەکەی خۆی بکا. ئەگەر زیادەیەکیشی کردبێ حەساب میوانێکی کرد لە کوتوپڕا بێ ئەبێ دوایی ئەو زیادەیە کە ئەمێنێتەوە هەڵبگیرێت دوایی بخورێتەوە ئەگەر دوایی نەخورێت گوناحبار ئەبی ڕشاندنی خواردن بەڕاسی زۆر خەتەرە ئەبێ ئێمە بیر کەینەوە لەوەی کەوا خەڵکانێک هەن لە ئێمە لە بیرمان چووە لەسەر ئەم زەویە ئەمرن خەڵک ڕۆژانە ئەمرێ لە برسا ئەو قسەیەی کە خەڵک ئەڵێ کەس لە برسا نەمردووە ئەو قسە درۆیە. لە هەندێ وڵات کە وڵاتەکەشیان دەوڵەمەنە بەڵام زاڵمان سەیتەرەیان کردۆتە سەر وڵاتەکەیان خێر و واریداتی ئەو وڵاتە بۆ خۆیان ئەبەن وەکو چۆن ئێستە هەوڵ ئەدرێ لەسەر وڵاتی ئێمەش ئاوا بکرێ زاڵمان و ستەمکاران لە هەموو لایەکەوە خێر و بێری ئەم وڵاتە ئەبەن بۆ خۆیان مللەتەکەش بەرەو فەقیری ئەبرێ بەوەشەوە لێمان ڕازی نابن لەم لاو لەو لاوە ئەنواعی موئامەرات بە دەورمانە بۆ ئەوەی زەرعاتمان نەمێنێ بۆ ئەوەی وڵاتەکەمان بە هەموو شێوەیەک ئەمن و ئەمانی تیا نەمێنێ. دەی خەڵکانێک هەیە لەسەر زەویە ئەمڕۆ ئەمرن لە برسا ئەبێ ئاگامان لێی بێ. ئەمجا ئەو ئەو زیادەیەی کە ئەکرێ لە خواردنا بەڕاسی بەری ئەوە ئەکەوێ کە خوای کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵ ئەبو بەکرا لەگەڵ عومەرا چوون ماڵ سەحابەیەکی هەندێ خواردنی خۆشیان خوارد ئە خواردنێکی خۆش ئەو کاتە خورما بووە و شیر بووە و ئەو شتانە پاشان فەرمووی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ثم لتسألن یومئذ عن النعیم واللە لە ڕۆژ قیامەتا لەسەر ئەمە خوای گەورە پرسیارمان لێ ئەکاتەوە. دەی ئەو هەموو خواردنەی خۆمان ئەو هەموو ئەنواع و ئەشکاڵە کە ئەیکەین بەڕاسی هەموو پرسینەوەی لەسەرە لە ڕۆژی قیامەتا. ئیمامی ابن القیم ئەفەرموێ ئەو نەعیمەی کە ئینسان پرسیاری لێ ئەکرێ النعیم المسئول عنه نوعان ئەفەرمێ ئەو نەعیمەی کە خوا ئەفەرمێ پرسیارتان لێ ئەکرێ لە ڕۆژی قیامەتا دوو جۆرە جۆرێکیان لە حەڵاڵی دەرت کردووە و لە بە حەڵاڵی سەرفت کردووە یەعنی لە ڕێگای حەڵاڵ دەرت کردووە لە ڕێگای حەڵاڵیشا سەرفت کردووە ئەوە لێت ئەپرسرێتەوە ئایا شوکرت کرد؟ جۆرێکی تر لە حەرام دەرێکەیت و لە حەراما سەرفیەکەی لێت ئەپرسرێتەوە لەسەری لە کوێ دەرت کرد و لە کوێشا سەرفت کرد.